بەڵێ ئازیزان و خۆشەویستان زۆر جار سیفەتێک هەیە لە منداڵا بە شێواز لە شێوازەکان درۆ دەکات و هەندێک خێزان لەوانەیە پێی پێ بکەنێت و پێی خۆش بێت زۆر جار ئەم درۆیە بکات بزانین ئەمە کاریگەری چ خراپێکی دەبێت لەسەر پەروەردەی ئەم منداڵە و هۆکارەکەشی بۆچی دەگەڕێتەوە بۆ منداڵ ئەبێت درۆ بکات کە سەرەتای تەمەنیەتی و لەوانەیە فام لە هەندێ شت نەکاتەوە، بەڵام بۆ ئەبێت بەم شێوازە فێری ئەم جۆرە گفتوگۆیە بێت، ئەم قسەکردنە بێت کە زۆر جار درۆ ئەکرێتە نێوان قسەکانیەوە. گفتوگۆی زیاتری ئەم بابەتە دەکەین لەگەڵ میوانەکەمان بەڕێز مامۆستا ئیمان سەلام ڕاهێنەر و دەروونناس. مامۆستا گیان زۆر بەخێر بێی. بەخێر بێن سوپاس بۆ ئەم دەرفەتە. بەخێر بێیت. هەر بەڕاستی منداڵ لە تەمەنێکی زۆر بچووکە یانی زۆر شت نافهمێ بەڵام دەبینی زۆر جار درۆی گەورە گەورە ئەکا ئەمە بۆچی ئەگەڕێتەوە؟ تەبعەن ئەگەر بە پێناسەیەکی درۆ دەست پێ بکەین بەڵێ. درۆ خۆی دەرهاویشتەیەکی ناڕاستە کە مناڵ یاخود هەر کەسێک ئەیکات بۆ شاردنەوەی ڕاستییەکان لە کەسی بەرامبەر. بە تایبەت مناڵ بۆیە درۆ هەڵەبژێرێ بۆ ڕازیکردنی دڵی گەورەکانە و پاراستنی خۆیەتی. وا هەستەکا گەر درۆکە بکات پارێزراوتر ئەبێ ڕاستیەکە بشارێتەوە. ئەمەش هۆکارەکەی گەڕێتەوە بۆ ئەوەی ئێمەی خێزان یاخود ئێمەی دایک و باوک، ئێمەی گەورە ئەو زەمینەیەمان نەڕەخساندووە کە ڕاستی سەلامەتترە لە درۆ. هەنێ جار کە مناڵەکە ڕاستیەکەمان پێ ئەڵێ بە سزادان یاخود عقوبەدان وای لێکەین درۆکەی زیاتر لا پەسەند بێ بۆ جاری داهاتوو درۆکە هەڵبژێرێت. تا چەند زۆرکردن لە بابەتێکا، بۆ نموونە زۆر ئیلحاح کردن، زۆر لێپێچینەوە، زۆر توند بوون لەگەڵ مناڵ، واکا ئەم مناڵە ڕاستیەکە نەڵێ، یانی ڕێگە ڕاستەکە نەگرێ بەرەو خۆڵ بڕوات و درۆ بکات. بە تەئکید لێپێچینەوە و دەنگ بەرزکردنەوە، تۆنی سەوت لەگەڵ گفتوگۆگرتن لەگەڵ مناڵا گەورەترین هۆکارە، چونکە مناڵەکە وا لێکا، هەموومان ئەزانین بەرزکردنەوەی نەبرەی سەوت واکات زەبزەبەی مێشک و گوێ ئیزعاج ئەبیت بە گوێگرتن، لەبەرئەوەی کۆتایی بەو سەوتە بەرزە یاخۆ بەو توڕەبوونە بێنێ ڕاستەوخۆ بیر لە ڕێگەچارەی دووهەم ئەکاتەوە ئەویش کە درۆ کردنە هەستەکات مناڵ زۆر زۆر زیرەکە لە خوێندنەوەی کەسە گەورەکانە زۆر زۆر زیرەکە لە خوێندنەوە و ئاکتمانە ئەزانێ تۆ بە چ شتێک توڕە ئەبی بە چ شتێک بێتاقەت ئەبی ئەو ئەو سەرت لێ ئەگرێ ئەهێنێت سێرەکا بزانێ چیت پێ خۆشە لە ژیانی ڕۆژانەیا کە گفتوگۆ ئەکەی کە لەگەڵ مناڵەکەی هەڵسوکەوتەکەی سەیرەکا سەیر هەڵسوکەوتی تۆ کە ئەزانێ کە درۆت پێ خۆشە یا ڕاستیت پێ خۆشە بۆیە هەڵستێ هەڵسەنگاندنێکی خێرا بۆ تۆ ئەکا زۆر زۆر سەریعە لەوەیا بزانێ کامەیانت پێ خۆشە ئەویانت لەگەڵا ئەڵێ. کەواتە وا تێنەگەین بڵێین ئەو مناڵە هیچ نازانێ. بە تەئکید زیرەکی مێشکی مناڵ هەتا ئەڵێ تێستی IQ لە مناڵیا بکرێت باشترە باشە تێستی IQ تێستی زیرەکی مناڵە ئەڵێ تێستی IQ لە مناڵیا بکرێت تێستی EQ کە چ تێستی ڕەفتاریە لە گەورەییا بکرێت. بۆچی جیاکراوەتەوە؟ لەبەرئەوەی ئێمە نسبەی زیرەکیمان لە مناڵییا زیاترە. هەر ئەو نسبە زیرەکییە لەگەڵ گەورەبوونمانا گەشاکە. کەواتە مناڵەکە ئەمەندە زیرەکە، تۆی هەڵسەنگاندووە، ئەزانێ کە تۆ بایی ئەو قورساییت هەیە ڕاست بی لەگەڵتا یاخود درۆت لەگەڵا بکا. ڕاستە مامۆستا زۆر جار هەندێک خێزان هەن لە نێوان خۆیان لەوانەیە باسی درۆی فڵانە کەس بکەن یان ڤیدیۆیەک هەیە باسی کە ئەبین لە سۆشیال میدیایە بەناوبانگە بە درۆکردن پێئەکەن بەم درۆیانەی یان باسێکە بە شتێکی خۆش باسیەکەن ئەمەش بۆ خۆی لەوانەیە کاریگەری لەسەر ئەم منداڵە هەبێت لای منداڵە باسی ئەمە بکرێت. زۆر ڕاستە خۆی گەر بڵێن هۆکاری درۆکردن لای مناڵە بەتوانین بەسەر سێ تەوەرا دابەشی کەین بەسەر سێ لایەنە یەکێک لە لایەنەکان ترسی مناڵە ترسیە ترسی ئەوەیە لە محاسبە کردن وەکو باسمان کرد دەنگ بەرزکردنەوە و هەڵچوونی گەورەکان، دووهەمیان هەڵەکردنە کە مناڵێک ڕاهاتبێ هەڵە زۆر بکا لە هەڵەی یەکەم ڕاست بڵێ لە هەڵەی دووەم ڕاست بڵێ لە هەڵەی سێهەم مەجبوور وردە وردە ڕێگە چارەی بۆ دۆزێتەوە ئەویش کە درۆکردنە پەنای بۆ ئەبا ڕێگەیەکی تر نواندن و سەیرکردنی ناو خێزان و کەشی خێزانمانە ئەبینێت باوکی دانیشتووە لەگەڵیا تەلەفونێکی بۆ یەت ئەڵێ کاک فڵان کەس لە ماڵی ئەڵێ لە ماڵ نیم لە شوێنی ئیشم هێشتا نەهاتوومەتەوە مناڵەکە لە پەنایا دانیشتووە کەواتە فێر ئەبێت یان بۆ نمونە دراوسێکە تەقە ئەیا لە درگا ئەڵێ فڵان شتان هەیە لە ماڵەوە وەری بگرم مناڵە بە مناڵەکە ئەڵێ بڵێ نیمانە لە کاتێکا مناڵەکە ئاگەدارە کە ئەو شتە هەیە لە ماڵەکەیا کەواتە ئەمە وا لە مناڵەکە ئەکات ئەکرێ لە هەنێ شتا درۆ بکەیت ئێمە ئەبێ ئەوە لە مناڵەکە تێبگەیەنین لە بەسیترین شتی ژیانە درۆکردن نابێ هەبێ نابێ بوونی هەبێ نابێ درۆ بکەین تەنانەت لە گەورەترین و لە بچوکترین شتی ژیانا کە وات لێ کرد درۆ کردنت لا کرد بە هێڵێکی سوور ئەو کاتە لە ئەدنا حاڵەتا لە گەورەترین حاڵەتا ئەو ڕاستیەکە هەڵەبژێرێ چونکە ئەزانێ هێڵێکی سوورە ئەبێ وشەی درۆ بخەینە چوارچێوەیەکەوە زەڕبێکی سووری پیا بێنین لای مناڵەکەمان هەنێ جار ئەڵێ لە سیستمی مۆنتیسۆریە سیستمێکی پەروەردەیی مناڵە ئێستە بۆ هەرزەکاریش هەیە هەتا بۆ خۆشمان سیستمێکی پەروەردەیی زۆر زۆر تۆکمەیە سوود لە شتە زیندووەکان وەرەگرین هەنێ جار ئەڵێ بۆ تەرککردنی درۆ لە لای مناڵ ئەتوانی لە ماڵەوە خۆت عەلامات دروست بکەیت و زەڕبی پیا بێنی وشەی وشە درۆکان بنووسی. بۆ ئەوەی مناڵەکەت لەبەرچاویا بێت و لای ببێ بە سیستمێ بۆی مناڵەکەت لە درۆ دوور کەوێتەوە چونکە بەڕاستی درۆ شتێکە زۆر زۆر موشکیلەیە ئالوودە ئەبیت پێی جا لە دەروونناسیا ڕێچکەیەکمان هەیە پێی ئەڵێن شەیدایی دزیکردن شەیدایی درۆکردن هەندێک جار پێویستی بە درۆکە نییە مناڵەکە بەس ئەیکات پێویستی بە دزیەکە نییە ئەیکات هەنێ جار لە قوتابخانە باوکەکان ئەڵێن وەڵاهی بە دەستە قەڵەمی بۆ ئەکڕم بە دەستە لاستیکی بۆ ئەکڕم بەس کە یەتەوە لاستیکی هاوڕێکەی هێناوە ئەمە پێی ئەڵێن شەی خود شەیدایی درۆ دزی کردن یان ئەڵێ وەڵاهی ئەگەر بڵێ ئەوەم کردووە یا نەم کردووە وەڵاهی تەئکید بە تەئکیدە کە لێی نایەم بەس هەر ئەڵێ نەم کردووە ئەمە پێی ئەڵێن شەیدایی درۆ کردن لە چیەوە سەرچاوە ئەگرێ یەک هەنگاوی یەکەم نەمان وەستاندووە هەنگاوی دووەم نەمان وەستاندووە هەنگاوی سێهەمی تر وردە وردە لێی ئەبێت بە شەیدایی درۆ کردن جا ئەبێ زۆر وریا بین کاتێ مناڵێ تووشی شەیدایی درۆ کردن بوو لەگەڵیا گەورە کۆنترۆڵ ئەکرێ ئەمە؟ شەیدایی درۆ کردن تەنها بە تۆزە سەختتر جەلسات بێ لەوانەیە. زۆر سەختە. خۆی لە هەنگاوەکانی سەرەتایە ئەتوانین بە ڕاوێژی خۆمان وەکو دایک و باوک شتەکەی پێ کەم کەینەوە و نەمێنێت بەڵام کە بوو بە شەیدایی درۆ کردن ئەبێ جەلساتی لای ڕاوێژکار و دکتۆری نەفسی ببینێ هەتا بتوانین ئەوەی پێ تەرک کەین چونکە ئەبێ بە شەخسیەت تیایا. مامۆستا ئیمان باست لە بابەتێکی گرنگ کرد وتت کاتێک مناڵ ڕاستگۆی لەسەر بابەتێک ڕاستگۆی ئەڕوا زۆر جار دایک و باوک عقوبەی ئەیا کە ڕاستەکەی پێ ئەڵێن هەر بەڕاست تا چەند گرنگە ئێمە هانی مناڵەکانمان بەین کاتێک بابەتێکی بەڕاستی پێ وتین لەسەر ئەمە وەکو بڵێی پاداشتی بکەین جا قسەیەکی خۆشە شتێک بۆ شتێکی بۆ کڕی وەعدی ئەوی پێ دەی بیبیتە دەرەوە بۆ پارکێک بۆ یاریەک یعنی تا چەند لە بەرامبەر هەر ڕاستیەکە تۆ تەرجیعی کەی نەک کە ڕاستیەکەی پێوتی زلەیەکی لێ بەی. دەست خۆش خۆی یەکێک لە ڕێگە چارەسەرەکانی کە لە پلانما بوو باسی بکەم ئەوەیە کە هاندانی مناڵەکەت بکەی تەعزیزی بکەی بەوەی کە ڕاستگۆ بووە لەگەڵتا ئەگەر لە گەورەترین هەڵەیا بینیت کە ڕاستیەکەی پێ وتویت تۆ لەو لایەنەیا لایەنی ئەرێنیەکەی هەڵبژێرە ئەوە هەڵبژێرە ڕاستە هەڵەکەی کردووە خۆی هەنێ جار دایک و باوکان پرسیارەکەن ئەڵێت هەڵەیەکی زۆر زۆر گەورەی کردووە بۆ نمونە کچێکە لە تەمەنی مراهقیایە عیلاقەی کردووە کچەکە ئەو نەجەری بۆ چۆتە بەردەمی باوکی وتێتی من عیلاقە ئەکەم لەگەڵ فڵان کوڕ بە فڵان ناونیشان باوکەکە عنی پەنای بۆ ئێمە هێناوە وتێتی من چی بکەم لەگەڵ ئەم کچەما ئایا عیلاقەکەی کارێکی ڕاستە نا هەڵەیە لەم تەمەنەیا بەڵام کە هاتووە پێی وتوم ئەمەشیان کارێکی ڕاستە کردوێتی یەعنی نازانم لەو بەینەیا چی بکەم سەرلێشێواو بم خۆی گرنگترین شت ئەوەیە دەسپێکی قسەکانی باوکەکە یان کاردانەوەی باوکەکە ئەرێنی بێ بڵێ من ئەزانم کە تۆ ڕاستگۆیت کە تۆ ئەمەت پێ وتم دەستخۆشیت لێ ئەکەم و هۆکاری ئەوی کە من زیاد لە پێویست هەڵنەچووم ئەوەیە کە تۆ ڕاستگۆ بووی لەگەڵما کەواتە گەر ڕاست بۆی بزانێ ئەگەر ڕاستگۆ نەبوایە ئەکرا کاردانەوەیەکی گەورەترت هەبوایە کەواتە تۆ مادەم ڕاستگۆیت ئەمە لە شوێنی خۆی بەڵام هەڵەکەشت هەر هەڵەیە هەڵەکەشت هەر ماوە جا ئەتوانین سوود لە هێنانەوەی ئایەتەکانی قورئانی پیرۆز ببینین ئەتوانین سوود لە فەرموودەکانی پێغەمبەر صلی اللە علیە وسلم ببینین لەوەی کە پێی بڵێین چۆن بەهەشت و جەهەنم هەیە چۆن سزا و پاداشت هەیە تۆش بە هەمان شێوە هەڵەکەت کردووە هەڵەکەت ئەکرێت لێپرسینەوەی خۆتت لەگەڵ ئەکرێت بەڵام ئێمە پاداشتی ڕاستگۆییەکەشتمان لەبیر نەکردوە کە ڕاستگۆ بووی لەگەڵمانا جا ئەگەر دایک و باوک توانی ئەم کۆنتڕۆڵەی خۆی بکات تۆزێ قورسە لە کاتێکا مناڵەکەت هەڵەی کردووە قورسە خۆت کۆنتڕۆڵ کەی بەڵام کە بووی بە دایک یان بووی بە باوک یان مامۆستا تۆ مەفروزە کە لە ئەو لایەنانەی خۆت کۆنتڕۆڵ کەی ئەوە زۆر زۆر مهمە پاداشتی مناڵەکە بکەین بەڵام لێپرسینەوەشی لە هەڵەکە لێ بکەین بەڵام لە دواترا. ڕاستە. زۆر ڕاستە زۆر جار لە درۆ گەورەتر ئەوەیە زۆر هەنێ مناڵ هەیە بوختان ئەکا بۆ دایک و باوکی یانی شتی گەورە بۆ مەسەلەن باپیری بۆ خاڵی شتێکی کە ئەگەڕێتەوە لەسەر دایک و باوکی کە ئەسڵەن وجودی نەبوو ئەمە ئەمەیان چ کاریگەرێکی خراپی هەیە و کۆمەڵێک قسە و باس هەیە لەوانەشە هەر نەکرێ یان باسکردنی کەسانی دیکە دایک و باوک لە لای منداڵەکەیان بۆی کە ئەم ترش و خوێی پێوە نەکات و بۆی بگێڕێتەوە. بە تەئکید خۆی هۆکاری سەرەکی ئەوەیە کە مناڵەکە دانیشتووە گوێی لێیەتی دایکی باسی نەنکی یان خاڵی یان مامی یان پوریەکە یان باسی مامۆستاکەیەکە لە ماڵەوە دانیشتوون ئەڵێ مامۆستاکەی فڵان ئەمڕۆ فڵان جلی پۆشی بوو کە ڕۆشتم مناڵەکەم تەسلیم کرد و ڕۆژی دوایی مناڵەکە دیقەتی جلی مامۆستاکەی ئەیات وای لێیەت لەناو مناڵەکانا بێ بە هۆسە و یانی ئەمە پێی ئەوترێ ئەویش هەر وەکو چۆن ئەڵێ شەیدایی دزی کردن و درۆ کردمان هەیە دانێکی ترمان هەیە لە ڕێچکەیەکی دیکەی خود شەیدایی ئەویش خود شەیدایی بوختانە یاخود خود شەیدایی دوو زمانی پێ ئەوترێ ئەم مناڵە شەیدا بێ بەوەی کە دوو کەس با بە شەڕە شەیدا بێ بەوەی کە حەزی لە ئاشتی نییە حەزی لە جەوی ئاشتی نییە هەر لە ماڵەوە دایک و باوکەکەی ئەیا بە شەڕە هاوڕێکانی ئەیا بە شەڕە ئەمە لە مناڵیە لە تەمەنێکی زۆر بچووکە لە تەمەنی تر سێ ساڵ و نیو بۆ چوار ساڵەوە دەرەکەوێ زۆر پێمان جوانن. زۆر جار ئەمانە هەر ئەمانەن کاک دانا بنە دیکتاتۆر و ئەوە. زۆر زۆر ڕاستە خۆی کەسایەتی مناڵ لە مەرحەلەی بناغەی مناڵ لە تەمەنی سێ ساڵ و نیو بۆ چوار ساڵایە و هەر لەگەڵ ئەوەشا. هەموو شتێکی لەو تەمەنەیا دائەمەزرێ حەتتا یەکەم مەرحەلەی باڵغ بوونی ئێستا لە پەروەردەی هاوچەرخا لە تەمەنی سێ ساڵ و نیو بۆ چوار ساڵە کەواتە زۆر زۆر گرنگە ئەو تەمەنە جا لەو تەمەنەیا شتی زۆر جوانەکەن کاتێ ئەو ئاکتەمان بۆ کەن ئێمە ئەیەن بە شەڕە پێکەنینمان پێی دێت یانی هەندێک جار هەیە من خۆم لە ژیانی ڕۆژانەی خۆما دەمی خۆمم گرتووە یانی ئەونە شتەکەی بە جوانی کردووە مناڵەکە کە ئەبینێ تۆ دڵت بەوە خۆشە وەک وتمان ئەو زۆر زیرەکە دڵت بەوە خۆشە کە ئەو شتە ڕووبات جاری تریش دووبارەیە کاتەوە تا ئەمە وای لێ دێت ئەگەر فریای نەکەوین لەگەڵیا گەورە ئەبێ بە یەک کەسایەتیەکی دووزمانی لێ دەرەچێ بە داخەوە یانی زۆربەی تاکی کورد ئەو شتەی تیا گەورە بووە لەبەرئەوەی لە مناڵیا پێیان پێکەنیون. مامۆستا ئیمان فەرموودەیەک ئەگەر هەڵە نەبم نازانم تا چەند ئاستی سەحیحەکەی بەڵام باس لەوە کە دووسێ کەس یەنە لای پێغەمبەر یەنە خزمەت پێغەمبەر صلی الله علیه و سلم هەر یەکیان ڕەفتارێکی خراپی هەیە یەکێکیان ئالوودە بووە بە زینا و یەکێکیان بە دزیکردن و ئەوانەوە هاتوون بڵێن نەسیحەتیان کا پێغەمبەر صلی الله علیه و سلم پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمووی درۆ مەکەن بڕۆن چیەکەن بیکەن بەس درۆ مەکەن پێیان سەیرە بێ یانی لایان ئاسانە بێ ئەڵێن ئەمە دیار زۆر ئاسانە باش ئەڕۆنەوە ئەوەی کە ئەوی بچێت دزیەکە بکا ئەڵێ جا باشە خۆ من کە چوومەوە مەجلیسی پێغەمبەر صلی الله علیه و سلم ئەگەر لێیان پرسیم وەعدم ماوە درۆ نەکەم بڵێم کردوومە ئەوی تر کە بۆ کاری خراپ بەچێ پێ ئەڵێ هەروا بڵێم ئەڵێ وەڵا نایکەم مەبەستم لە چییە دەوترێت کلیلی هەموو تاوانەکان درۆیە چۆن بتوانین ئەمە لە مناڵ تێبگەیەنین کە کوڕی خۆم کچی خۆم تۆ هەر تاوانێک بکەی هەر تووشی هەر بەڵا و موسیبەتێ بی بەدەست خۆتە کلیلەکەی لای خۆیە کە درۆکەی یانی تاوانەکان و هەڵەکان لەسەر خۆ دەکەیتەوە چۆن ئەمە دایک و باوک بە عەمەلی لە مناڵی بگەیەنێ؟ زۆر ڕاستە خۆی ئەگەر ئێمە بمانەوێت زۆربەی دایک و باوکان لەوەیا کەونە هەڵە ئەیانەوێت کە دانیشتن لەگەڵ مناڵەکەیان قسەیەکیان پێ وت ڕاستەوخۆ بچێتە مێشکی مناڵەکە و ڕاستەوخۆ جێبەجێشی بکا ئێمە پرۆسێسێکمان هەیە لە مێشکا وەرگرتن و جێبەجێکردن و کاردانەوەیە. تۆ کاتێک کە بۆ مناڵەکەت باسێکی لە حاڵەتی وەرگرتنایە هێشتا نەچۆتە بواری جێبەجێکردنەوە ئەبێ فەترەیەکیشی بەیتێ بچێتە بواری جێبەجێکردنەوە دوای ئەوە فەترەیەکی تری بەیتێ هەتا کاردانەوەت ئەیاتێ کەواتە نا هیچ پرۆسەیەک نییە لە سێ مانگ لە چاکسازیە پرۆسەی چاکسازیە هیچ پرۆسەیە نیە لە سێ مانگ کەمتر نەتیجەت باتێ. ئەبێ سێ مانگی بەسەرا بچێ ئەو کەسەی کە زۆر باشە ئەو مناڵەی کە زۆر باشە ئەو مناڵی کە زۆر زیرەکە ئنجا ئەتوانێ لە سێ مانگا نەتیجەت باتێ هەندێک جار ئەچێ بۆ شەش مانگ ئەچێت بۆ ساڵێک لەو کاتە مە پێی ئەوترێ پرۆسێسی ڕاستکردنەوەی ڕەفتاری ئەم پرۆسێسە کاتی پێویستە ئەبێ دایک و باوک گەورەکان مامۆستاکان کاتی بۆ دابین کەن ئێمە هەنێ جار مناڵ دێتە لامان هەنێ ڕەفتاری زۆر نەگونجاوی هەیە پێمان ئەڵێن مامۆستا گیان هەنێ قسەی لەگەڵ بکەی چاک ببێ دوای هەفتەیە یەنەوە ئەڵێن وەڵاهی خۆ فەرقی نەکردوە ڕاستەوخۆ پێیان ئەڵێ ئەبێ کاتی بۆ دابین کەی و لەگەڵ کاتەکەیا ئەدای خۆت هەڵسوکەوتی خۆت زۆر زۆر دەور ئەبینێ بۆ مناڵ ئەو جوانترین نمونەی تۆیت چاوی هەڵهێناوە دایک و باوکی بینیوە گرنگترینی یەکە و بنەماترینی یەکە خێزانە دواتر ئەو ناوەندە پەروەردەیی کە بۆی ئەنێری ئەبێ بزانی لە دوای خۆت ڕادەستی چ ناوەندێکی پەروەردەیی ئەکەی ئەگەر باخچەیە ئەگەر قوتابخانەیە هەر کۆمەڵگەیەک کە تۆ ئەینێری ئەبێ بزانی ئەو مناڵە ڕادەستی کێ ئەکەی چونکە هەتا 18 ساڵ لە تۆ مەسولە تۆ چ ژینگەیەکی بۆ هەڵەبژێریت یانی زۆر بێ کات هەیە مناڵ خۆی حەزەکا لە ژینگەیەکا بمێنێتەوە دایک و باوکەکە دەری هێنێ ئیخاتە ژینگەیەکی ترەوە بۆ لەبەر مەسڵەحەتی مناڵەکەی کەواتە هەنێ جار هەیە ئێمە لەبەر شوێنی نیشتەجێ بوونەکەمان مناڵەکەمان لە نزیک مەکتەبێک دانێین کە ئەو مەکتەبە بۆی نەگونجاوە بەڵام دایک و باوکی ژیر ئەوەیە کە کرێی هاتوچۆی بۆ دابین بکا شوێنی بۆ دابین بکا لەو شوێنە بێ کە دڵی پێی خۆشە. کە شوێنی پەروەردەیەکی گونجاوە کە لێی مورتاحە و لەگەڵ ژینگەی خێزانیا گونجاوە ئەمە زۆر زۆر موهیمە چونکە تۆ لە ماڵەوە هەنێ جار مناڵەکەت ئەشێلی وردیەکەی نەرمیەکەی ڕێک و پێک لەگەڵتایە بەس کە ئەچێتە ناوەندە پەروەردەیەکە هاوڕێکەی ئەبینێ دووبارە کاریگەری لەسەر دانێتەوە تەبعەن هاوڕێ و ناوەند و ژینگەی پەروەردەیی گرنگترین هۆکارن بۆ فێربوونی مناڵ بەلایەنە باشەکەشیا و بەلایەنە نەرێنیەکەشیا بتەوێ و نەتەوێ ئەو لەوێ هەم عیلم فێرەبێ هەم هەنێ لایەنیش فێر ئەبێ. خۆی گرنگیشە مناڵ بزانێ درۆ کردن چیە، بزانێ شتی خراپ چیە، بزانێ کەسی خراپ چیە، بۆ ئەوەی لێیان دوور کەوێتەوە. ئەگەر ئەو هەر لە ژینگەیەکی باش و ڕاستگۆی و ئەوەیا بێ، کاتێ کەسێک ئەبینێ درۆی لەگەڵ ئەکا تووشی شۆک ئەبێ. ئێمە ڕۆژانە چەندین کەس ڕاوێژمان پێ ئەکا لەو بوارەیا ئەڵێ من لە خێزانێکی زۆر موسوڵمانام زۆر ئەوە لە هەموو ڕا لایەنێکەوە زۆر پێرفێکتین بەس کە خەڵکە بینم بەو شێوازەیە یەعنی وام لێ هاتووە تێکەڵی کەس نابم ئەترسم لە هەموو شتێک ئەترسم بۆیە مناڵ فێری ئەوە نەبێ تووشی ئەوە نەبێ ئەتوانین بۆی ئاشناکەین ئەو ژینگانەش ببینێ بەڵام بە ڕێنمایی خۆمان دروستە. نەیەڵین زیاد لە حەد بێ. خۆی لەسەر ئەو ژینگە ڕاستگۆیەی کە باست کرد زۆر گەنج هەن زۆر هەرزەکاریش هەن بۆ نمونە بە تایبەت لە گەنجانە. و بە تایبەتی تریش لە نێو کچانا یانی لێی بپرسە ئەڵێ زۆر کراوم حەتا ئەچێ بۆ سەفەر بۆ دەرەوەی وڵات بۆ زۆر شوێن ئەوەندەم ئەم دایک و باوکە متمانەیان پێیەتی ئەگەر بگەڕێتەوە بۆ متمانەوەیە کە ڕاستگۆ بوو لەگەڵ دایک و باوکیا لە دایک و باوکی ژینگەیەکیان بۆ ڕەخساندووە کە هەرگیز نەیەڵن درۆ بکات و متمانەی پێ بکەن بۆیە بەو شێوازە ئەکرێتەوە و ئەمیش بچووکترین هەڵە ناکات لە ژیانیدا لەگەڵ ئەوەی کە کراوەیە لەگەڵ کۆمەڵگا و لەگەڵ ئەو ژیانەی کە تێیدایەتی. بە تەئکید زۆر زۆر ڕاستە تەبعەن ئێمە هۆکاری سەرەکیمان لە هەموو پرۆسەکانا هەمووی تیشک ئەخەینەوە سەر خێزان چونکە هەر خێزانە تاکێک وا لێکات کە ببێ بە قاتڵ هەر خێزانە وای لێکا کە ببێ بە دکتۆر ڕاستە ژینگەی دەرەوە کاریگەری هەیە بەڵام 60% ژینگەی خێزانی کاریگەریمان لەسەر دانێ زۆر بە جاریش لە خێزانێکا بینین خێزانێکی زۆر پەرتەوازە تاکێکی تیا دەرەکەوێت لە هەموویان جیاواز. ئەمە چی ئەسەلمێنێ؟ ئەو تاکە خۆی قودرەی هەیە. ئەم قودرە شاراوەیە وای لێ کردووە سەیا شەستی کاریگەری خێزانەکەی لا کەم کردۆتەوە و سەیا چلەکە بەسەریا زاڵ بووە. ئەمەشمان هەیە. بەڵام بە گشتی بە عامەتەن خێزان و کۆمەڵگا و بەهاکانی کۆمەڵگە، قیەمەکانی کۆمەڵگە کە بۆمان دیارییە کە ئەمانە هەمووی کاریگەرییان لەسەرمان هەیە. مامۆستا ئیمان ئەگەر مناڵێک پەروەردەیەکی دروست و باشی هەبوو لە ماڵەکەیا لای دایک و باوک و خوشک و براکانی گەورەکانیش کە لە ماڵەکەیان بەڵام بێگومان مناڵە بێ بچێتە کۆڵان مناڵە بێ بچێتە قوتابخانە بێ بچێتە شوێنی دیکە بچێتە ماڵی خزم و کەس و کار ئەگەر لە یەکێک لەم شوێنانەوە چۆنەڵی فێری درۆ بوو تەسیری تێکرا دەبێت دروستترین مامەڵەی دایک و باوک چیە لە کاتێکا کە ئەزانێ لە ماڵی خۆیا ئەسڵەن درۆ نیە ئەوەی کە جەنابت باست کرد یانی لە درگا درێ باوکەکە یا دایکە بە مناڵەکەی ناڵێ بڕۆ بڵێ باوکم لە ماڵ نیە جاوە شتێکی خۆش هەیە لەسەر ئەوڵێن مناڵەکە چۆتە بەرگە دێتی باوکم ئەڵێ بڵێ لە ماڵ نیم چونکە مناڵ زۆر ڕاست بێ قسەکە لەوەیە ئەگەر مناڵێک لە ژینگەی دەرەوەی خێزان تووشی درۆ بوو فێری درۆ بوو دروستترین مامەڵەی دایک و باوک چییە؟ بەڵێ دروستترین مامەڵە ئەوەیە کاتێک کە مناڵەکەت ئەبینی ئەو حاڵەتەی کردووە یاخود ئەو درۆیەی کردووە یەک چێکی خۆت کەیتەوە بزانی هەڵەکە لە خۆتە یا لە دەرەوەیە هەر ئەمەی کە بۆت هەڵسەنگێندرا کە لە ئەم هەڵەی لە دەرەوە فێر بووە ئاهێکت بە بەرایەتەوە کە ئەزانیت ئەمە تۆ نەبوویت مەزدەری فێرکردنەکەی تۆ نەبوویت خۆ ئەگەر تۆش بیت لە حەدێکا ئاساییە ئەتوانی خۆت چاک بکەیت و خێزانەکە چاک بکەیت و هەموو حاڵەتێکا ئێمە چارەسەریمان هەیە بەڵام گرنگترین شت ئەوەیە کاتێ مناڵەکە دەبینی ئەو هەڵسوکەوتە ئەکا داینیشێنی کاتێکی بۆ تەرخان کەی ئەمە زۆر موهیمە کە ئێستا دایک و باوکی ئێستا نیەتی کات تەرخان کردنی نیە لەگەڵ مناڵەکەت دانیشی وای لێ بکەیت ئیتجاهی دەموچاوی ڕووی لە تۆ بێ نەک سەیری شوێنێکی تر بکات و سەیری تۆ بکات تەبعەن گرنگترین نیشانەی درۆ کردن لە مناڵە کە بیدۆزیتەوە سەیری سەرەوە زۆر ئەکات. لە کاتی قسەکردنا؟ بەڵێ سەیری بە تایبەت ئەگەر سەیری زۆر جار سەیری لای ڕاستیش بکات کێشە نیە بەس ئەگەر زۆر لێ سەیری لای چەپی کرد بزانە ئەگەڕێت بۆ شوێنگرەوەی قسەکانی بەم شێوازە بەلای چەپە بەس ئەگەر بەلای ڕاستە چەند جارێکی کەم بوو ئەوە ئاساییە چونکە ئەیەوێ شتەکانی بیرکەوێتەوە چۆن بووە بەڵام ئەگەر زۆر ئاوای کرد و زۆر ئاوای کرد بەم دوولایە بزانە ئەیەوێت بۆ شت بگەڕێ بۆ جێگرەوە بگەڕێ کە پێی وترێ درۆکردن و ئەیەوێ شوێنگرەوەی قسەکانی بێ گرنگترین شت ئەوەیە بزانی ئیتجاهی مناڵەکەت بەرەو کوێوەیە ئەمە دایک و باوک هۆشیاری هەبێت تیایا دوای ئەوە بیدوێنیت بزانی ئەم ماوەیە لەگەڵ کێ ڕاستەوخۆ پێی نەڵێی ئەم قسەیەت بۆ کرد ئەمەت لە کێوە وەرگرت بیدوێنی ئەم فەترەیە لەگەڵ کێیا بووە ئەم ماوەیە وەکو وتمان فەترەیەکی زەمەنی دوو مانگە سێ مانگە لەگەڵ کێیا بووە هاوڕێکانی کێن هەنێ جار لەگەر ناو قسەکانیا بۆت دەرەکەوێت کە هاوڕێکانی کێن ئەڵێ فڵان هاوڕێم فڵان شتی کرد فڵان کەواتە بۆت دەرەکەوێت کە ئەمە لەوانەوە وەری گرتووە ئەنجا ڕاستەخۆ بچیتە سەر هەنگاوی دووهەم کە ڕوونکردنەوەیە ڕوونکردنەوە بۆ مناڵەکەت بێ چونکە بەڕاستی مناڵی ئێستا ئێمە ئاستی باخچەمان هەیە هەتا مەکتەب هەمووی لە قسە تێئەگا هەمووی وریایە هەمووی ژیرە یانی من هەنێ جار ئەڵێم ئەو تێگەیشتنەی ئەوان لە تەمەنی باخچەیانە زۆر جار من لە شەش ئیبتیدایی هەم بووە کە مناڵێکی زیرەکیش بووم گێژیش نەبووم یانی وەکو جیلی خۆم ئەڵێم ئەی وەرە ئەو جیلەی کە لە سەروتری ئێمەیە ئێستە نەنک و باپیرەن یاخود دایک و باوکن یانی بزانە چۆن لەو بەینەیا لینک دروست کەن بۆیە زۆر زۆر گرنگە بە قسە کردن هەموو شتی مناڵ بە قسە و چیرۆک چاک ئەبێ حیقایەت یانی ئێمە جاران نەنک و باپیرەمان یان دایک و باوکمان حیقایەتی بۆ ئەگێڕاینەوە ئێستەش لە مێشکمانا ماوەتەوە لێمان ئەبێ بە ئەخلاقیات بۆیە کە مناڵەکە دەبینی درۆی وەرگرتووە لە ژینگەی دەرەوە یەکەم شت دانیشتن لەگەڵیا تەرخان کردنی کات بۆی و ئاگات لە تۆنی سەوتت بێ مناڵ ڕقی لە نەسیحەتە یانی حەز هەست بکە ئەم شتە تەرک بکەین نەسیحەت کردن مناڵ پێی خۆش نیە هەر خۆشمان کە گەورەین کەسێ بە نەسیحەت شتمان پێ ئەڵێ ئەبێ زۆر لە خۆمان کەین بۆستین گوێ لێگرین بەس مناڵ ئەوەی نیە ڕاستەوخۆ هەڵەچێت بۆیە هەوڵ بەین لەبری نەسیحەت کردن ڕێنمایی بینێ چۆن بۆ نمونە پێی بڵێن لەبری ئەوەی بڵێن بۆچی سەعیەکانت نەکردو ئەمە لە کێوە فێر بوویت کە سەعی نەکەی ڕاستەوخۆ پێی بڵێی پلانت چیە بۆ سەعیەکانت بەتەمای هەتا کەی سەعی نەکەی؟ هەمان مەبەست ئیشەکەی. هەمان مەبەست ئیشەکەیەنێ ئەنجا مناڵ فێری وشەی پلان کەین پلانی هەبێ کە وای پێڵێ یەک ڕاستەوخۆ ئەگەڕێ بۆ پلان ناگەڕێ بۆ درۆ ئەگەڕێ بۆ پلان ئەڵێ دەمبا مادەم ئەم ئیعتیمادی لەسەرمە ئەزانێ من شەخسیاتێکمە باش وەڵا پلانم هەیە تۆزێکی تر بیکەم نیو سەعاتی تر بیکەم نەک ئەوەی کە بڵێ بۆ نەتکردوە بڵێ بابا کردوومە ئەها ئەو دوو شتە زۆر زۆر جیاوازە ئەو دوو وەڵامە زۆر جیاوازە برۆ کاردانەوەی دایک و باوکەکە زۆر زۆر دەورە بینە بۆی کە مناڵەکەت لە هەر ژینگەیەکەوە فێر بوو ئەتوانی خۆت بە ژینگەی خۆت کۆنتڕۆڵی کەیتەوە. وەڵای مامۆستا ئیمان زۆربەی کات هەندێ دایک و باوک هەیە پێویستی بە ڕاهێنان و قسەکردنێکی زۆر باش هەیە تاوەکو بێگومان. یانی منداڵ ئەوە بێت درۆ نەکا یان زۆر شتی دیکە زۆر ئاماژەت بە شتێکی گرنگ کرد ئەو ئامراز و قسەکردن و سیفەتانە چین کە منداڵێک دێتە بەردەم دایکی یاخود باوکی کە بزانێت درۆی کردەوە باسی چاوە کرد لە قسەکردنیا لە دەست یا لە حەرەکەی دیکەی هەیە زۆر جار لە قسەکردنیا ئێ ئێی زۆر لەوانە لە قسەکانیا هەبێت وەکو شتێک بگەڕێ بە شوێن جێگرەوەی ئەوەیە. قسە دووبارە کردنەوە زۆر زۆر ئەوە زمان تەتەڵە کردن تەبعەن هەنێ جار ئەمانە لە سترێسیشا دروست ئەبێ بەس دایک و باوک یەکسەر ڕاستەوخۆ مناڵی خۆی ئەناسێ تەبعەن ئەو مناڵە لە مناڵی لەگەڵیا بوو گەورەی کردووە ڕاستەوخۆ ئەیناسێ ئەگەر ڕەنگی گۆڕا ڕەنگی مناڵەکەت گۆڕا سپی هەڵگەڕا بزانە کە درۆکەی بە هۆی ترسەوەیە لێ دەترسێ بۆیە درۆت لەگەڵەکە گرنگترین شت کە دایک و باوک دیقەتی بات وشکبوونەوەی دەمی مناڵەکەیەتی ئەگەر زۆر دەمی وشک بۆیەوە ئەوە ئەزانێ هەر لە گەورەشە کە زۆر دەمت وشک بۆیەوە یەکسەر ئەزانن یان سترێسێکی زۆرت هەیە یان درۆ درۆ ئەکەی ئەو قسەی کە ئیکیت ڕاست نییە ئەبێت ئەگەر بتەوێ مناڵەکەت کۆنتڕۆڵ کەی بۆی بۆت دەرکەوێ ئەمە ترسە یا درۆیە دەستی بگریت هەنێ جار ئێمە دایک و باوک فێری ئەمە نەبووین مناڵێک دانیشینین و هەردوو دەستی بگرین و بڵێین قسەی بۆ بکەین ئەگەر ئەمەت لەگەڵ نەکردبێ یەکەم جار لەگەڵ مناڵەکەت بکەی هەر ئەحەپەسێت یەک قسەی بۆ نایەت لەبەرەی تۆ لەگەڵت نەکردووە بەس ئەگەر وا فێریکی وا ڕایبێنی دەستەکانی بگری کاتێک ئەزانی ئاوات سترێسی هەیە ئینجا بڵێی قسەم بۆ بکە. بۆ هەست بە ئارامی ئەکا؟ هەست بە ئارامی ئەکا یەکسەر ئێمە وزەی ئەرێنی و نەرێنیمان هەیە باشە گواستنەوەی وزەی ئەرێنی و نەرێنی تۆ دایکیت تۆ باوکیت لەگەڵ یا یەک پەیوەندی خوێنیت هەیە کاتێک کە دەست یەکگری ڕاستەوخۆ وزەکەت ئەگوازرێتەوە بۆ ئەو وزەکەی ئەویش ئەگوازرێتەوە بۆ تۆ دوای هەردووکی بێ بە وزەیەکی ئەرێنی بۆ لەبەری پەیوەندی خوێنیتان لەبێنێ و پەیوەندەکەتان سۆزداریە خۆشەویستیە ڕق نییە ڕاستەوخۆ گەرمی دەستان باوەڕکە ئەو دەستەت گرت هەموو شتێکت بەڕاستی پێڵێ. یانی ئەو تەریقەیە من خۆم لەگەڵ نەک مناڵی خۆم لەگەڵ مناڵی دەرەوە وەکو عیلاج وەکو چارەسەرسازی لەگەڵ مناڵا تۆزێ قورسە بۆ هەرزەکار و نەوجەوان نایکات ئەو شتە لەگەڵتا بەڵام بۆ مناڵی بچوک ئەتوانی ئەمە زۆر زۆر مهمە بۆ نەوجەوان و هەرزەکار ئەتوانی یەکسەر کەشەکەی بۆ بڕەخسێنی کاتێ دائەنیشێ لەگەڵتا کەشی بۆ بڕەخسێنە پێش هەموو شتێ بڵێ حەز لە شتێکی شیرین نییە حەز لە کوپێ چایی نییە حەز لە قاوەیە نییە بە دوو کوپ چایی بەیەکەوە دانێین بیخۆینەوە باوکان زۆر ئەو کێشەیان هەیە لەگەڵ کوڕەکانیان تاقەتی ئەوەیان نیە چای دانێن و کوپ دانێن و یانی ئەبێت مادەم تۆ لەم جیلەیا هەرزەکارێکت هەیە ئەبێت خۆت لەگەڵ ئەوەیا بگونجێنی ئەگەر هەر قاوە و چایی لەگەڵ ناخۆی هیچ نەبێ لە مسافەیەکی تۆزێ نزیکەوە دانیشە بۆ ئەوەی بەرکەوتەی هەبێ لەگەڵتا بەرکەوتەی هەناسەی هەبێ لەگەڵتا ئەمە زۆر زۆر مهمە جا دایک و باوکان هۆشیار بکرێنەوە لەسەر ئەوەی کە مناڵەکەیان ئەگەر زۆر لە وشەی وەکو بەڕێزتان وت وشەی ئ قسەی زۆر دووبارە کردەوە، لەرزین، هەنێ جار مناڵەکە ئەلەرزێ یان هەنێ جار زۆر سترێسە بێت و هەر تۆ قسەیەک ئەکەی سەیرێکی ئەم لاکا و سەیرێکی تۆ کاتەوە سەیرێکی ئەو لاکا و سەیرێکی تۆ کاتەوە کەوتمان ئاڕاستەی چاوەکان ئەگۆڕێ ئەمانە هەمووی نیشانەن کە بە تۆ ئەڵێن ئەڵێن مناڵەکە دەلەرزێ مناڵەکەت لێوی سوور هەڵگەڕاوە دەموچاوی سوور هەڵگەڕاوە پێستی سپی هەڵگەڕاوە سترێسی هەیە دیارە پێوەی دیارە ئەمانەی ئەتوانی سترێسەکەی بۆ کەم کەیتەوە بۆ ئەوەی وردە وردە واز لە درۆکەش بێنێ بێتە سەر چۆن ئەڵێ لە ڕێگە خۆڵەکە لا ببێتەوە سەر ڕێگە زۆر قیرەکە. باشە کاتمان کەم ماوە من دوا پرسیارەکەم ئەگەر هاوکارم پرسیاری کەی مابوو ئەویش لە بەڵێ. خزمەتیان بەس بە کورتی درۆکردن لە تەمەنی مناڵیا بۆ لە تەمەنە جیاوازەکانە بەڵێ. لە دوای چوار ساڵ پێنج ساڵەوە تا ئەو کاتی کە پێی وترێت تر هەرزەکار و 18 ساڵ لەم تەمەنانەیە خاتوون درۆکردن جیاوازی هەیە ئاستی درۆکان شێوازی درۆکان یان هەموو یەک شێوازە؟ نا جیاوازە. درۆ کردن لە تەمەنی چوار بۆ پێنج ساڵی مناڵ وردە وردە ئەزانێ خەریکی چیە ئەزانێ ئەم شتەی کە ئەیکات درۆیە بەڵام لە تەمەنی خوار ئەوە نازانێت درۆیە تەنها وەکو مەسدەرێک بۆ بەڕێکردنی کاتەکە بەکاریێنێ بەڵام لە سەروو ئەو تەمەنەوە لە سەروو تەمەنی حەوت ساڵیەوە بە تەئکیدی نیسبەکەی 100% جیاوازە لەگەڵ تەمەنی چوار بۆ پێنج ساڵە لە چوار بۆ پێنج ساڵە ئەوان بچوکترن حەجمیان قەبارەیان چاو دەموچاو هەموو شتیان بچوکترە تۆ زۆر بە گەورەتر ئەبینن ئەو درۆی کە ئەیکەن لە ترسایە سەتا نەوەت بۆ نەوەت و هەشتی ئەو درۆیانەی لە تەمەنی باخچەیا یاخود تەمەنی چوار بۆ پێنج ساڵە ئەکرێت هۆکاری ترسە بەڵام لە سەروو ئەو تەمەنەوە بۆ دەرباز بوونە ئەکرێت ڕق بێ ئەکرێت بیەوێ. گوێی لێت نەبێ لە تەمەنی حەسەر و حەوت ساڵ ئەکرێ خۆ دەرباز کردن بێت لە لێپرسینەوە ئەکرێ بۆ ئەوە بێ سەرنجی تۆ بەلای خۆیا ڕاکێشێ کەواتە کە ئەچیتە سەرو حەوت ساڵ ئاڵۆز ئەبێت ناسینەوەی درۆکان لەلای مناڵ لەلای هەرزەکار و مناڵی ئەو تەمەنەیا لەبەرئەوەی زیرەکەبن گەورەترەبن حەجمی جسمیشیان گەورەترەبێ لە تۆ نزیکەبنەوە ڕاستە ئەونە لێت ناترسن بۆ خۆدزینەوە درۆکە بەکارئێنن. دەست خۆش زۆر بێ. سپاس دەکەین بەڕێز مامۆستا ئیمان سەلام ڕاهێنەر و دەروونناس یاخوا بەخێربێی زۆر سپاس بۆ سپاس ئەم بەخێر بەرنامە. بێن یاخوا هەر ئاوا سەرچاوە. بێ ئیشەڵا.